کاروان، کاروان، ئیشم پێت هەیە. دەوەرە بۆ. دەی ڕێک ڕێک دەقە. کچم بڕۆ دەی، بڕۆ قسەکانە دەی. ماردە. چ بۆ چ؟ تەماشێ بکە. ئەوە زێڕە. دەزانم. ئەوە بەچ دیتەوە؟ لە کوێ دیتەوە؟ ئەرێ کەر بوو تەماشی ئەو لە ئەلیام کرد کەس دیار نەبوو. والله پاروت کەتە ناو ڕوونی. لۆ؟ هەموو کێشەکانی تو بەوەی حەل دەبی. کاک سەردار برایە ئەوەش قایمەی کەلوپەلەکان یەک ئەسواق ئامادە نییە لێمان وەرگرن دەڵێ دوو مانگی مایە expire دەبی. ڕەحمەت لە باڤت ئەتوش ڕۆژە خەبەرەکی خۆشن نەینا خێر بنوی چواند وە نیە. هەڵکە وەختی ئەو قسەو قسەڕۆکانە نیە ئەمە دەی فکر لەو کەلوپەلانەی ناو مەخزەنی بکەینەوە خودا عالیمە ئەگەر زوو سەرفیان نەکەین expire دەبن ئەوە زەرەرەکی هەیە. کورە ئێستا تو پێم برێ خوشەکە ناردەوە لای ئەو فگوڕەی؟ نا بابە نا. نەینێری. نا بابە نا. ڕاو تەلەفۆنە چۆ عەباسی بکەم. دە ڕاوەستە لۆ لۆی دەکەی؟ ئەتوو دە ڕاوەستە. چ پەیوەندی بەوی هەیە؟ باش کاک عەباس. باشی سحەتت کوە زۆر باشی؟ مەمنون سوپاس کاک عەباس لەگەر برام یەک جانتا زێڕمان دیتیتەوە. یەک جانتا زێڕ؟ کورە تۆ بەڕاستیتە؟ ئەرێ وەڵا بەڕاستیم ئەوجا فکرێکی زۆر زۆر باشم پێیە لە کوێن دەری؟ ئەمن لە ئۆفیسیمە کەس ئەنگۆی نەدیتیە؟ نا نا کەس نەیدیتیە. زوو زوو خۆت بگەینە من زوو باشە؟ باشە ئێستا دێین. دە باشە زوو خۆت بگەینە من. کێ بۆوە؟ کورە کاروان و سەلیم بوو زاوام دەڵێ یەک جانتا زێڕمان دیتیتەوە کورە تەواو کێشەمان هەموو کۆتایی پێ هات. ئەی بچن چەندە؟ کورە دە با ئەو منداڵەی بەینەوە هەموو کێشەکانمان حەل دەبی کاکە بڕۆ دەی دە بڕۆ گوتم. دەستتان خۆشبی بەس پێم برێن کەس ئەنگۆی نەدیت کە ئەو زێڕەتان دیتەوە؟ نا نا کاک عەباس پێمان بینی. زۆر زۆر باشە سەلیمی زاوام بزانە خوا چەنە توی خۆش دەوێ بزانە کو زێڕی لۆ ناردی هەموو کێشەکانی خۆت چارەسەر بکەی دە هەستن دەی هەتا زووە بچین ئەو زێڕەی ببەینە بازاڕێ و بیکەینە پارە. کاک عەباس بازاری چی؟ ئەوە ماڵی من نییە ئەوە ماڵی خەڵکییە بەقوربان ئەو زێرەگە بفرۆشم پارەکە لە بۆ من دەبیتە حەرام. حەرام؟ کورە تۆ ئاگات لێیە کو دەژی ئەتو ئیوەی باسی حەڵاڵ و حەڕام کەی هەستە هەستە هەتا زۆ بیکەینە پارە هەستە دەی کاکە وەنیە. بە قسەی برا گچکەی خۆت بکە هەم قەردەکەی کاک عەباسی دەدەیەوە هەم دڵخوازی خێزانیشت دەگەڕێتەوە مارێ. هەتا سبەی قسەم لەگەڵ بکەن قەت ئەو غەڵەتەی ناکەم. ئەوها دە شەرت بی ئەمنیش لێ نەگەڕێم خوشکیم بگەڕێتەوە کنە تو. کاک عەباس ئەمە بە خۆمان ئیفلاسمان کردیە ئەتوو دەتەوێ پارەی حەرامیش بنیە ناو کۆمپانیای؟ کاکە لە کەری شەیتانی وەرە خوارێ هەزوو تەمەشا حاری خۆت کە کاکە هەر بە خێری ساحێبی سەرفی دەکەین. ئەوە چ دەکەی؟ چ دەکەیەوە؟ پۆستێکی بڵاو دەکەمەوە. لۆ چ؟ لە هەموو دەزگایەکان لە هەموو پەیجەکان وەی بزانن کە جانتایەک بوون بە پڕی زێڕە بێ بیبەنەوە. کورە سەریم نەکەی لە ڕای ئەو خوای ئەوە خوا ئەتوی خۆشویستێ و پارەی لۆ هینای دەو هەموو کێشەی خۆمان چارەسەر دەکەین ئەویشە قۆڕەی مەکە. کاک عەباس گوێ بگرە ئەگەر بزانم لە برسان بمرم لەلاگەم یەک فلسی حەڕام بێتۆ ماڵی من. کورە وەرە سەلیم عاقڵ بە کورە سەلیم وەرە کێ وەرە چی.